سڵاوتان لەوێ هاوڕێیانی خۆشەویست. ئەمڕۆ کورتە ڤیدیۆیەکمان هەیە لەگەڵ کاک سۆرانی خۆشەویستە بۆ ئەوەی زان کار و چالاکیەکان ڕۆژانی کاک سۆران چیە. ڕاستی من هاتم بۆ ئەوەی بزانم ڕۆژانە کاک سۆران خەریکی چیە و چۆنی کارەکانیان بەڕێوەبات. ئەوە لەگەڵمان بنەوە تا کۆتایی ڤڵۆگی ڤیدۆ تا گەنە شوێنی مەبەست. کاک سۆران سڵاو لێبێ، خۆشەویستی ڕۆحی سەوردە و داڕین بەلای کارەکەمانەوە. هاوڕێیانی خۆشەویست، پرسیارم لە کاک سۆران کرد، تۆ بڕۆ، پرسیارم لە کاک سۆران کرد کە ئەم کارەیە چۆنە، وتی هەموو ئێوارێک ئەم کارەکەم. دەستخۆشی بە کاک سۆران، هیوادارم هەر تەمەن درێژ بێ. سڵا ڕزمی جاڵداکەی مۆڵ گرتووە لەبە خواردن و شتی تێیە یا بە سەگەکان کاتێک کە برسیە بن و ئەوانە. کاک سۆران گیان دەست خۆش بێ، ماندوو نەبی ئیشەڵڵا. هۆکاری ئەم هاوکاریەی سەگەکان بۆ چیە گەڕێتە مامۆستا سۆران یان کارەکانی تریش؟ وەڵای خۆی فیلمێکی تورکی بینی کە پیاوێک دەوری پیاوچاکێ بینی، ئیتر زۆر بە فیلمە کاریگەر بووم کە ناوی ڕاندی پێنجەمە. حەزم کرد وەکو ئەو کەسە ئەو دەورانە ببینم و گۆرانیەکی معینیش هەیە کە بە ناوی ڕوئیاوە ئەڵێ من لە دنیا چیمەوێ، تەنها دوو بامەوێ بۆ فڕین بچم بۆ لای ئەو مناڵانەی کە یەک لوقمە نییە بیخۆن، وایان ئەڵێ من لە دنیا چیمەوێ، تەنها یەک پارچە بۆیاخمەوێ کە ڕەنگی جوانی بکێشم، کە ئەمە لەگەڵ ئارێزگای مناڵانی سەر جادەکەی مناڵەکە بێتەوە کە قژی مناڵەکان ڕەنگەکەم و پێی خۆشە بن. و هەروەها ئەڵێ من لە دنیا چیمەوێ کە دەست و دڵم بکرێتەوە وەکو گوڵێکی باخچە کە مناڵەکان بەردەوام بنەبینن داوای هاوکاری لێکەن. و یەکێک لە بڕگەکانی گۆرانیەکە لە من لە دنیا چیمەوێ کە بۆ وتەی جوان بەرامبەر تۆ دانیشت، کە ئەوی لەگەڵ پەیکەی تۆی دەروونیەکانێتی. یاخوا لە شەساغ مامۆستا گیان دەست خۆش. ئەمە کاری هەموو ئێوارەیەکتە؟ بەڵێ. یاخوا لە شەساغ. سپاس. پلانی دووەمی ڕۆژانی کاک سۆران ئەوەیە کە منداڵەکانی منداڵی ئاوارەکان هەڵەسێ بە چاکردنی سەریان. با بمێنینوانێ لەگەڵ ڤیدۆکە بزانین چۆن یارمەتی منداڵانەشە لە کاتی چاکردنی سەریانە. ئیستا حالیان کاک سۆران چووە منداڵەکان بێنە بۆ ئەوەی سەریان بۆ چاکات. دەستخۆشی لێکم، هیوادارم هەر تەمەن درێژ بێت لەگەڵمان بێنەوە تا کۆتایی ڤیدیۆشەوە. سوي لك سفرة مشكل، بعدين نمسحها لك، هيا مسحها بعدين. بس اشرب، هاي صديقي خطير. يا حبيبي ها. ئەوەی ئەمڕۆیان سەرچاکردنی تیانە جگە لە ئەوەی ژان بۆ ڕێەکە. بي بس بي والله بي. لا لا. کاکە ژیانێ. لا خلي حطه كله حسن حلو. ها ما يصير لا تلعب. لا هو اذا الورا هو. لا لا، خطيه خطيه، لا تلعب. بەم جۆرە هاتە کۆتایی کارەکانی ئەمڕۆی. پرۆژەی ئەمڕۆ کە کاک سۆران سەرپەرشتی ئەم کارانە ناکات بە جێگەیشت. هیوادارم توانی بێتم ئەوەی کە پێویستەکە بۆتانی گوازمانی و لێرە کوتەی کوتایش لە خۆی وەرەگرم. کاک سۆران گیان لەشە ساغ بێت و هیوادارم هەر تەمەن درێژ بی. مە قسەی کۆتای چی بێ بۆم بکایت و بۆ هیتم نیش بنواڵاوی لەکەم. بەڵێ، من پێشتر کارەکانم بە نهێنیە کردووە، چونکە باشتر وایە کاری خێری بە نهێنی بکرێت، بەڵام کاتێک پەیجێک داوای لێکردم کە بێت بڵاوی کاتم، من قبوڵ نەکرد، بە زۆر بڵاوی کردەوە. ئیتر comment ێک نووسرابوو کە ئەم کارانە ئەکرێت دەرەکەوێت ژیان ئومێدی خێری تیا ماوە. لەوە پێ باشم کارەکان دەربخەم و وەی واخوازم هەر کەسە و لە ئاستی خۆی ئەم چالاکیانەی ببێ و ڕۆژێک کەسێک پێویستم ئەگەر هەموو کەسێک وەکو تۆ مامەڵە بکات ئەوا تاکە هەژارێکیش لەسەر زەویا نامێنێت. دووبارە بەخێر بێن. دەست خۆش بێ کاک سۆران گیان، مەمنون. بەخێر بێن. ئاگادار. ڕۆح.